من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. بەناوی خوای بەخشندە و میهرەبان. سڵاو و ڕەحمەتی خوای پەروەردگارتان ئاڕاستە بێ بینەرانی بەڕێز و خۆشەویست. ئێمە لە بەرنامەی بەخشین ئێستا لە ناحیەی قەلیفانی سەر بە قەزای سۆرانین. دیارە یەکێک لەو پرۆژانەی کەوا بەرنامەی بەخشین نووسینگەی خەلیفان بە هەماهەنگی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کردبوویانەوە، پرۆژەیەکی درومان بوو بۆ 35 سەرپەرشتیاری یەتیم کە تیایدا سەرپەرشتیارانی یەتیم فێری کاری درومانی کران بۆ ئەوەی لە داهاتوودا بتوانن بژێوی ژیانی خۆیان دابین بکەن. خۆشەویستان، فەرموون هاوڕێمان بن بۆ بینینی کارەکانیان. پێشەکی بە خێراتی بەرنامەی بەخشین دەکەم هەموو خێرخوازان، خوا خێریان بنووسێ. ئێستا من وەکو ژنە شەهیدێک مەچنم پێ بەخشرا و لێرە زۆر گرنگ بووە و فێرە دەرزی و درومان بوویمە و یعنی مەکس چێ دروم و برێم جلی مندارانە دروم و ئێستا خوا خێریان بنووسێ کەم ژیانی خۆم پێ دابین کەم و توانم ئەو مندارە بێ باوکانە گەورە کەم و سەرپەرشتیان بکەم. زۆر سپاسیەوە دەکەم، خوا خێری هەموو خێرخوازان بنووسێ کە ساڵانە ئەو خاو بەرنامەیەکەنەوە. هیوادارم هەموو ساڵێک ئەوها ئەو مندارە هێتیمانە دڵخۆشکەن و ئەو ژنە شەهید و ژنەکان فێرە درز و درومان کەن و ئەو داکەیەتیمان برێم دڵخۆش بووین ئێستا کە مەچینە پێ بەخشینە و فێرە درومانیان کردنەوە. سپاسی مامۆستاکەم ئەکەم و کامەی فێرە بڕین و درومان کردین. خوا خێرێ هەموو لا بنووسی، خوا خێرە ئەو کەسی بنووسی کە ئەو مەچینەی دابین کردینە لۆ ئەو فەقیر و فەقارەی، لۆ ئەو داکە یەتیمانە، لۆ خۆش پێرە خەیاتی بووینە و خەیات چێ کوردە دروم هەم لە چنە قستانی نییە. خوا خێریان بنووسی یا ڕەبی، جێ و مەکانیان بەهەشت بێ، خوا پاداشتیان بداتەوە ئیشاڵڵا، خوا پاداشتێوانش بداتەوە ئی سەرپەرشتیاریان کردینە. وەڵا لە خوای بە زیادی بیت چێ ژنا تاقمەی ژنا کامە لە دروم. ئەڕم زۆر سپاسی ئەو بەرنامەی پەخشی نەکەین کە ئەو مەچینانەیان لۆمە دابین کردینە لۆ خۆ بژێوی ژیانی خۆ پێ ئیدارە بکەین و پێ بەڕێ بچین. ئەوەلعانیش لە خوای بە زیادی بی فێرە درومان بووینە و فێرە بڕیار بووینە و فێرە دروین بووینە، تاقمەی ژنانە دروم و ئەو برسمانەش هەموو فێرە مەکسی و چتێ ئەوانە بووینە و. بەخشین. دەستخۆشی لە بەرنامی بەخشین ئەکەم، دەستخۆشیش لەو کامیرەی کەم کە هاتیتە ناون، لە مامۆستا مەلا حوسمان یەکەم، لەو خێرخوازەشەکەم کە ئارمەتی مەلا حوسمانی دایە، دەستخۆشی لە هەما ئەکەم. زۆر سوپاس و مەمنون، دوحای خێریشیان لۆکەین، هە سەرکەوتوو بن، هە سەربرند بن، خودا دەستیان بگری، پشت و پەنان بی. هەر ئەو واکەی هەر خولەی هەدا بنێن، ئەو خۆشیەی ئەو دەست دا و دەستگان هەلۆ بکەن. خوای گەورە کۆمەلی ئیسلام لۆمە سەرکەوتووکە، پشت و پەنان بی. زۆر مەمنونشین لەو کەناڵەی کە هاتە ناوەمە لۆنگۆ هەما لۆ خوشکانە هەما ئەو ئیشەی ئەکەین و ئەو شتەن هەموو درویە و بەخۆن چاکردە و بەخۆن درویە و فێرە خەیاتە بین و خویشک فێرە بن و کیژەکان فێرە بن و هەموو لۆ خۆ ئەو هەردوو پارچانە مەکسەکان و ئەوەکان ئەمن دروی کە خۆشم چاکردیە. بەری زۆرە باشین، لە خوای بەس زیاد بی، خۆ کەس پەزکماک فێر نەبوویە. زۆر باشە پەکەس نابین پەخۆ لە مارێ خۆ پەخۆ دروین و پەخۆ چاکەین و بەخۆ تەبەخۆکەین و هات بەدەستێ کەس نابین سای سەرێ کەرەما خوا و کۆمەلی ئیسلامی و دا و دەزگای ئەو کەسەی ئەو بەرنامەی دانای و ئەو مەکینەی ناردی و زۆر مەمنونین ئێ ئەو بەرنامە بەخشینەشین کەنگۆ هاتینە ناوەمە زۆر مەمنونین زۆر سوپاسین. ئەمە ئەوە دە ڕۆژە دێین لۆ ئێرە لۆ ئەو خولەی خەیاتی فێرە مەکسی وەکی مەکسی وەک تەنوڕە و وچی ئێلەگ و کەوێ و شتێ وها بووینە کەمەیان فێر کردینە زۆر سوپاسیانەکەین و زۆر زۆر سوپاسیش لۆ کاک مەلا عوسمان یەکەین و کە سەرپەرشتاری ئێمەی کردیە و دائیمەن لە گەرمە ماندی بووە و ئەو مامۆستایەکەش خەیاتەکەن زۆر باش بووە و زۆر زۆر فێری خەیاتی و شتی باشی کردینە وچی مەکسی و کەوێ و شتی ئەوها. سپاس سپاسی بەرنامەی بەخشین ئەکەین کە فێرە ئەو درومانەیان کردین و ئەو مەچینیان پێ بەخشینە زۆریان سپاسیان ئەکەین زۆریان لێ مەمنونی سپاسی هەموو ئەو خێرخوازانەکەین کە هاوکاری ئەو بەرمانەی بەرنامەی بەخشینەکەن. من وەکو کچە شەهیدێکم کە لە دایکم لەو خولەدا لە بەرنامەی بەخشیندا لەو خولەدا بەشداری کردووە کە ئێستاش دایکشم بەشداری دەکات لە دواڕۆژدا دایکشم دەتوانێت جلکمان بۆ بدروو. سوپاسی سوپاسی خێرخوازان و بەرنامەی بەخشین دەکەم. ئەو دەمەی دڵت لێوان لێوی خەمە ئاسمان وەک جاران شیناییە گەورەکەی نامێنێ ئاخر کێ حەزەکا لە بن ئاسمانێکی بێ ڕەنگی خۆڵەمێشیدا بژی گەر لەم خاکە بارانی مەحەبەت و هاوکاری و دەستگیرۆیی هەژاران و نەداران نەبارێ ئیدی چ مانایەک هەیە بۆ ژیان؟ ژیانێک کە ئەو شتانەی تیایەتی زۆر کات سەرچاوەیەک بۆ بەختەوەری مرۆڤ ناکاتەوە. ئێمە هەموومان مرۆڤین، بۆ دەبێ لە خەمی تێر و پڕی خۆماندا بین و هاوشێوەکانی خۆمان نەیەتەوە یاد؟ بۆ دەبێ بە کەموکورتی ژیانی ئەوانی دی خەمبار و بە پۆشتە و خۆشگوزەرانیان دڵخۆش و شادومان نەبین؟ چۆن دەکرێ نیگاکانمان نەچنەوە سەر هیچ مرۆڤێکی بەشمەینەت و بەدبەخت و وامان لێ بێ هەست بە هیچ ئازارێ، هیچ هاوارێ، بە هیچ گریانێ نەکەین؟ کەواتە وەرن با هەموو پێکەوە لەگەڵ یەکەم خەرمانەی مانگی پیرۆزی ڕەمەزاندا لە ڕێگەی بەرنامەی بەخشینەوە هەواری خاڵی و ماڵی چۆڵ و نیگای تاریک و خامۆشی هەژاران ڕۆشن کەینەوە و ویژدانمان ئاسوودە بکەین. بەرنامەی بەخشین وەک نەریتی ساڵانەی خۆی و بە هاوکاری خێرخوازانی دەستواڵا و دڵاوا پڕۆژەیەکی گەورە ڕادەگەیەنێ کە بریتییە لە. تۆی خێرخواز لەگەڵ ئێمە وەرە تا هەموومان پێکەوە پێکەنین و خەونی جوان بۆ ئەو بەندەرانە کێش بکەین کە زەمەنێکە لە ژێر چەپۆکی بێمروەتیدا دەگرین. با پێکەوە خەیاڵەکانیان بکەین بە ڕاستی و چیتر کۆترەکان جاڕس نەبن لێمان و فەرمان بە گوڵەکان بکەین پێبکەنن. دەستخۆشی لەو بەرنامە یەکەین خوا خێری ئەو ئەو بەرنامەی ڕێکێخست و دایمەزران خوا خێری بنووسی خوا پاداشتی بدەتەوە ئەو خوشکە بەڕێزانە زۆر بە ڕێک و پێچی ئامادابوون و لە سعات درێم دووی هەتا سعات پێنج و نیوە هەموو بە ڕێک و پێچی داتن و یعنی هەر ڕۆژەکی پارچە شتەکن پێشانەدان 33 بوون یعنی ڕۆژەک کەوێ ڕۆژەک تەنوڕە ڕۆژەک مەکسی ڕۆژەک ئێلەک هەر یعنی هەر هەموو هەتم بە ماوەی دە ڕۆژە هەر ڕۆژەک پارچەک و دوو پارچە چی پێویستە فێرن کردن و زۆر بە باشی فێربوون و بە ڕێک و پێچی ئامادابوون و ئێستاش بە ماوەی دە ڕۆژە ئێستا کۆتایی پێهاتوو. دەست خۆشی لە خوشکە بەڕێزانەکەم و. بەخشین. خێرخوازانی خۆشەویست لە ڕێگەی ئەم ژمارە تەلەفۆنانەوە دەتوانن پەیوەندیمان پێوە بکەن و ببەخشن تا بەخشین بەردەوام بێ. بەخشین. 0770 961 13 13 0770 961 35 35 0750 723 25 55. بەخشین. بەناوی خوای گەورە میهرەبان بەناوی خۆم و برایانی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی دەستخۆشی لە بەرنامەی بەخشینەکەین دەستخۆشی لە خێرخوازانەکەین بۆ ئەم خولەی بۆ ئەم بەرنامە جوان و ڕێکوپێکەی و دەستخۆشی لەو خوشکە بەڕێزانەشەکەین کە بریتی بوون لە 35 خوشکی بەڕێز داکی بەڕێز ئەم خولە دە ڕۆژی خان خولی خیاتی بوو و دەست خۆشیش لە مامۆستا بەڕێزێکین کە دە ڕۆژ بەردەوام بوو لەگەڵ خوشکە بەڕێزانە دووبارە دەستخۆشی لە هەموو لایەکین و لێرەشەوە داوا لە خێرخوازان دەکەین داوا لە خواپێداوان دەکەین بەشدار بن لەم پرۆژانە بەشدار بن لەم کار خێرخوازیانە ئەوری بەر حەقەت ئەو پرۆژانە ئەو پرۆژە چاکانە بە پشتیوانی خوای گەورە و پشتیوانی خێرخوازان ئەنجام بدرێن لە لێرە داوان لە یەکەین زیاتر بەشدانی ئەو پرۆژانە بکەن لەوەی بتوانن ئەو پرۆژانە بەردەوام بن و بەردەوامتر بن لەوەی بتوان ئیشان لەسەر بکەن. بەخشین. بسم اللە الرحمن الرحیم ئێمە لە بەرنامەی بەخشین نووسینگەی خەلیفان هەڵساین بە کردنەوەی خولێکی درومانی بۆ سەرپەرشتیارانی منداڵی بێباوک. دوای ئەوەی کە لیژنەی بەرنامەی بەخشین بڕیاریدا بە کڕینی مەکینەکانی بۆ نووسینگەکەمان و جێگای دەستخۆشیە ئێستاش لە ڕۆژی کۆتاییدا لیژنەی بەرنامەی بەخشین فێرە درومانی کردوون و دوای ئەوە مەکینەکانیان بە دیاری پێشکەش دەکا کە ئەو سەرپەرشتی منداڵانە لە مارەوە فێری درومانی بن و درومانی خۆیان لە ماڵەوەش بیکەن هەرچنەبێ جلوبەرگی خۆیان و ماڵ و منداڵیان بدرن و ان شاء اللە لە داهاتووشدا ببێتە سەرچاوەی بژێوی ژیانیان. بینەرانی بەڕێز و خۆشەویست دوای ئەوەی سەرپەرشتیاری یەتیمەکان فێرە کاری درومانی کران لە ڕێگەی بەرنامەی بەخشین لە نووسینگەی خەلیفان ئەمڕۆ بە مەبەستی ئەوەی کەوا بەردەوام بن لەسەر کارەکەیان مەچینەی درومانیان پێبەخشرا بۆ ئەوی لە داهاتوودا بتوانن داهاتێک بۆ خۆیان و بۆ مناڵەکانیان لە ڕێگەی ئەم کارەوە پەیدا بکەن. تا لە بەرنامەیەکی تر پێتان دەگەینەوە بە خوای گەورەتان ئەسپێرین. والسلام علیکم و رحمة اللە و برکاته.